سنای خوای گەورەتان لەبێت لە بابەتەکانی کیمیای پۆلی دەی زانستی لە بەندی هەفتەم کەرتی یەک بابەتەکانی تەواو دەکەین. لە دەرسەکانی پێشتر باسی ئاوێتەکانمان کرد، ئەوانەی کە ئایۆنینە، باسی ئایۆنی مووجەبمان کرد، باسی ئایۆنی ساربمان کرد، ئایۆنە دووگەردیلەکان، ئایۆنە فرەگەردیلەکان، هەموو قسەمان لەسەر کرد. ئاوێتەکانیشمان باس کرد. لەو دەرسی دێن باسی ئاوێتە گەردیەکان دەکەین، ئەوانەی کە دووگەردیان تێدایە. باسی سیستەمی نامانەکەیان دەکەین، شێوازی نامانەکەیان باز دەکەین و باز دەکەین یا پێناسەی دەکەین زین ئاوێنی پێناسەی ئەوش دەکەین زین ئاوێتەی گەردی چیە، بەچی دەگۆچێ ئاوێتەی گەردی، یعنی ئیشیمە جارێ پێناسە شروع ئاوێتەی گەردی بکەین، دوایان نامانەکەش لێ بۆ باز دەکەین. ئاوێتەی گەردی و ئاوێتەی لە دوو گەردیان زیاتر پێک دێتن، دوو گەردی لە یان زیاتر بە بەندی هاوبەشی چیان گرتیە، بارگەیان تێدا نیە، باسی بارگەی مووجەب و سالب ناکەی، بەچیە چیان گرتیە بە بەندی هاوبەش دوو گەردی لێی تێدایە، جارێ زیاتری تێدایە. کەواتە پێناسەکەی چە دوو گەردیلیان زیاتر بەندی هاوبەشی چیان گرتیە، وەرگرتنەوەکردنی ئەلکترۆنی تێدا نیە، هاوبەشی کردنی ئەلکترۆنی تێدایە. حاڵوکە ئەو قسەی تازە کردم پێناسەیە بینووسیەوە. کوب ناسمەوە ئاوێتە گردەکان کو جیاکەمەوە لە ئاوێتە ئایۆنیەکان. تەمان ئەوانەی کە ئایۆنی مووجەب و سالبی تێدایە بۆ نمونە NaCl، Na مووجەبێک کە Cl سالبێک، ئەوانەمان زۆر باس کرد، دەری ئەوانە ئاوێتەی ئایۆنی نیە، باسیان ناکەم ئەو ڕوو لێرانە. یان AlCl3 ئەوە ئاوێتەی ئایۆنیە، باسی ناکەم. کو دەزانم هیچکو ئایل گوتمان بارگەکەم و دروزەکە بارکەی مووجەب سێ، سیلش بارگەشت دروزەکە بارکەی سالبیەکە، ئەوانە ئاوێتەی ئایۆنی و دروزەکەن. یان توخمەکانی کۆمەڵی یەکەم و دووەمی تێدا لەگەر 15 و 16 و 17 ئەوانە ئاوێتەی ئایۆنی دروزەکەن. یەکەم و دووەم یان کانزای گواستراوەکان لەگەر هالۆجینەکان، لەگەر ئۆکسجینی، لەگەر نایترۆجینی، ئەوانە هەموو چی دروست دەکرد، ئاوێتەی ئایۆنی دروست دەکرد. بەڵام ئەوەی کە ئەوڕۆ دەیخێنم لەو ڤیدیۆ فێری دەبم، ئاوێتەی گەردیەکان چیە؟ ئاوێتەی گەردی درێین لە یەکگرتنی ناکانزاکان پێک دێتن، یعنی چی تێدا لە شێوگەکان ناکانزای تێدا. ناکانزا لەگەڵ چی یەکی گرتیە؟ درێین دیسان لەگەڵ ناکانزایەش کە یەکی گرتیە. کەواتە چەند ناکانزایە چیان گرتیە؟ دوو ناکانزا کۆ ناکانزای. نمونەکەمان ببینێ ناکانزا کۆ ناکانزابی، مەسەلەن NO2، ئەوان هەردووچیان چیە؟ ناکانزانە. بەڵام یەک لەوانە کاروسالبی بەرزە، ئەوکەی کە کاروسالبی نزمە. ئەگە باسی کاروسالبی تێ بکەین دەین کاروسالبی بەرزترە، هیوەی نزمترە. بۆ نمونە SO3 مان هەیە، یان SO2 مان هەیە، ئەوەیان کاروسالبی بەرزە، ئەوەیان کاروسالبی نزمە. ناونانەکەی کو دەکەی؟ ناونانەکەی زۆر ئاسان و خۆشە. هەرچت هاتە پێشی دەیخینەوە، هەرچت هاتە پێشی بە ژمارە، بە هێمە، بە هەرچی بوو، بە شێوک هەموو لۆ دەری کو. ئێستا ئەو شێوەیە کە بە من وەگرم پێشەوەی تەفاسیلەکەی باسکەم لێرە سێیەکە سێ، ئەو سێە پینارەی سێ، سێ پێی دەرێن چە سێ؟ سێ دەبتە سیانە، واتەوە دەبتە چە؟ سیانە. سیانە چی؟ ئۆکسجین دەبتە ئۆکسید، لەو لا شەرەوە بوو سیانە ئۆکسیدی، گۆگردیش خۆی دەمێنێتەوە سیانە ئۆکسیدی گۆگرد. ئەگەر ناوی لەوەی بنێم خەتەش لە بندم بە هەمان شێوەی پرسیارەکەی دیکە، دوانەکەی دەرێم دوانە، دوای سڕی چێ دێ؟ ئۆکسجین، ئۆکسجین دەبتە ئۆکسید، دوای چێ دێ؟ نایترۆجی. بس کو بزانم چی ها ناکانزایە؟ ناکانزا کۆ ناکانزایە؟ کاکە ئۆکسجینە دیت ناکانزایە، گۆگردیت دیت ناکانزایە، نایترۆجینە دیت ناکانزایە، فۆسفۆرە دیت، ئەوانە هەمووتنە ناکانزانە. ئەگەر ئەوانە پێکەوە هات کاربۆنی شەربەتر، ئەوانە دیت پێکەوە بوو پێکەوە، مەسەلەن سی ئۆم دیت، سی ئۆ تو مان دیت، ئێس ئۆ مان دیت، ئێس ئۆ تو مان دیت، ئێن ئۆ مان دیت، ئێن ئۆ تو مان دیت، ئێن تو ئۆ فایڤ مان دیت، ئێن ئۆ ثری. ئەوانە هیچ بارگەشتی لە سنی، ئەوانە هەموو پێیان دەگوترێت چە؟ PCl5. ئەوانە پێیان دەگوترێ ئاوێتەی گەردی، ئاوێتەی گردی. نمونەی کە زۆر سەبر سەبرنەکان باز دەکەین، بەڵام بەعام ئەگەر ئەوانەت لەگەر یەکدری دیت، لە تەنیشت یەکدری دیت، ئەوە مجموعەیە لۆ خۆت بنووسەوە لە بەری کە ئەوانە ئۆکسجین و گۆگرد، ئۆکسجین و نایترۆجین، فۆسفۆر و هالۆجینەکان، کاربۆن، کاربۆن و ئۆکسجین، نایترۆجین لەگەر ئۆکسجین، ئەوانە هەمووی ئاوێتەی گەردی مە دروست دەکەن. ئەوەی بنووسەوە لە نەخۆت، ئەوانەت پێکەوە دیت دەبتە ئاوێتەی گەردی، ئەگەر ئەوانە نەبوو دەبتە ئاوێتەی ئایۆنی. ئەوە سیستەمی پێشگرەکانە کە زیادی دەکەی، یەکە، دوانە، سیانە، چوارە، پێنجە، شەشە، هەتا کۆتایی. کۆمەڵێک شێو گێر هێ بە حاڵەکەن شێوگانە ناو لێ بنین. یەکەم دانە N2O5 لە پرسیاری کولۆم دێتەوە، دەرێ ئەم شێوگە ناو لێ بنێ. ئەگە پێی گوتی ئاوێتەشی گەردیە، باشە، ئەگەنا بە خۆت دەزانێت گوتمان ئەگە نایترۆزین ئۆکسین پێکەوە هات، پێی درێن ئاوێتەی گەردی. کو دەیخینەوە؟ لای ڕاستم ببێ لەگەر ژمارەکە و لای چەپش. لای ڕاستمان هەیە ئۆکسیزینمان هەیە. چەند ئۆکسیزینی تێدا؟ یەک. دەرێم یەکە. ئۆکسیزینەکەشم لۆ برێ ئۆکسید، دوانە، هەمووی دەری هەموو شتەکە، دوانە نایترۆجی. کاتە شێوگەکەم بۆچە؟ یەکە ئۆکسیدی، دوانە نایترۆجی. ئەگ جار یەکەش ناگوتێ دەگوتێ ئۆکسیدی، دوانە نایترۆجین، ئەوش مشکلەمان نیە، ئۆکسیدی، دوانە نایترۆجین. بەڵام ئەگەر ڕێکترە هەمووی دەبیبرێ، ها یەکەکمان هێلی بکوانە دەرنەچوە، بەو یەکەی دەرن یەکە ئۆکسیدی، دوانە نایترۆجین. شێوگەکەی پاش شێوی تەماشا بکەین، شێوجی دووەم ئەویان NO.
ناوی لەوەی بنێ دیسان سەحمەش لە بنەکەم بەو شێوازەی لێرە یەکەکەم هەیە یەکە دیسان ئۆکسیدەکەی دەرێم ئۆکسید دیسان نایترۆزینەکەم هەیە یەکەکەی من نەژە لێرە قەید نیە لێرە مەی نووسە یەکەی لەن یەکە ئۆکسیدی نایترۆج یەکە لە بۆی ناگۆتر باشە یەکە لەوە مەسافەی نابیت ئەو جار ئەگەر NO2م هەبوو NO2 ناوەکەی دەبتێت NO2 بەو شێوازە دەیخەینەوە دووەکەش دەرێ بەڵێ دەبتێت دوانە ئۆکسیدی یەکەی نارێم دیسان دەرێم دوانە ئۆکسید نایترۆزی ئەوەی ناو لێ بنێم N2O4 N2O4 ناوەکەی دەبتێت ڕەقەم شتەکان هەموو برێ دەبتە چوارە ئۆکسیدی دوانە نایترۆزی N2O5 ناوی چێ دیسان سەحمەکەیان خەتەکەی لەبین دەکەم پێنجە ئۆکسیدی دوانە نایترۆزین ڕەقەم شتەکان هەمووی دەخینەوە پێنجە ئۆکسیدی دوانە نایترۆزین تەوان ئەو سلایدی دەی بنووسەوە ڤیدیۆکەی ڕاگرە ئەوانە لەک نەخۆت تۆمارکە ئەو ناوانە بنووسەوە چکەوانە دێتەوە لە ئیمتحانی لە بۆت لە کویزەکان لە ئیمتحانی لە پرسیارەکان لە بۆت دێتەوە کۆمەڵە پرسیاری ڕاهێنانی حەرکەی ڕاهێنانی کارپێکەری SO3 ناوەکەی دەبتێت سێیەکەی دەرێ دووەکەی دەرێ SO3 سێیەکەی دەرێ ئۆکسجینەکەی دەرێ گۆگردەکەی دەرێ دەبتێت سیانە ئۆکسیدی گۆگرت بزانانی ئەو ئاوێتە چی گردەوە سیانەکەم گۆلۆ لە ئاوێتە ئاونەکان سییانە و دوانم نەدەگوت گوتمان لە ئاوێتەی ئاونی بارگەکان حکم دەکاتن بارگە تێلێوێنندری لێرە بارگت نییە مەزبوورم ژمارەی ڕەنوسە خوارەکەی برێم ژمارە ڕەنوسە خوارەکەی دەێ کوزانانی و ئاوێتە چی گردێ گۆگرد ئۆکسین پێکەواتە یەکو بزانم ئاوێتی گردێ گوتمان کاربوونە دیت لەگەر ئۆکسسیزیینی گۆگر دیدی لەگەر ئۆکسسیزیینی نایترۆزینی لەگەر ئۆکسسیزیینی فۆسۆر دی لەگەر هالۆزینەکان ئەوانە و چەندان نمونەی دیکەش هەموو پێیان دەگوترێتە هەموو پێیان دەگوترێت ئاوێتەی گردەکان هەموو پێیان دەرێتە ئاوێتەی گردەکان یڵە ئەو جارە دوو هالۆزین پێکەوە هاتیە ئای لەگە CL3 ئەو ئاوێتە چی گردە هەمووی دەرێ هەموو سێیەکە کلۆرەکە ئاەکە دەبتێت سیانە کلۆریدی یۆت سیانە کلۆریدی یۆت ئەویت کە پێنجەکە و لێرۆ دەست پێدەکە هەموو جارە لە ئاوێتەی ئاینی لێرە دەست پێدەکە بەڵام ئاوێتەی ئاینی ژمارەکان نەدەگوت ئەو جارە دەرێم چ پێنجە چ بڕۆمیدی چێ فۆسفۆر ئەو جارە بە عکسۆ پرسیارەش کردێت چوارە کلۆریدی کاربۆن یان چوارە یۆدیدی کاربۆن ئەوە شێوگمەوە دروستکە چوارە یۆدیدی کاربۆن وەرە کاربۆنەکەی بۆ بنووسە ئەو کاربۆنەکەم نووسی دوای سڕی یۆدەکەی دێ ئەو یۆدەکەش نەبوو نووسی چەند یۆدی تێدایە چوار ئێستا بیخینەوە چوارە یۆدیدی کاربۆن بینووسەوە CI4 سیانە کلۆریدی فۆسفۆر یەکەم جار ئەوەی دەنووسم فۆسفۆرەکە کلۆرید CL چەند کلۆریتی دەیە سێ ئەوە نامانەکەی ئاسانی بی هەرچە هەبوو بنووسە هەرچە هەبوو برێ سیانە ئۆکسیدی دوانە نایترۆزی نایترۆزینەکەی دەنووسم یەکەم جار چەند نایترۆزینە دوانە ئەوە دامنە ئەو دوانە هی ئێرەیە سیانە ئۆکسید یعنی چەند ئۆکسیدیش دەیە سێ ئەوە شێوەکەم دروست کرد N2O5 ئەگەر لۆی هینامە گوتی دوانە ئۆکسیدی کاربۆن بنووسە دوانە ئۆکسیدی کاربۆن چیە CO2 ئەگ گوتی شێوژی CO2 چیە دەرێم ئەوە یەکە ئۆکسیدی کاربۆنە یەکە ئۆکسیدی کاربۆن ئەگەر گوتی چوارە کلۆریدی کاربۆن بنووسە چوارە کلۆریدی کاربۆن چوارە کلۆریدی کاربۆن یعنی CCl4 چوارە کلۆریدی کاربۆن چوارە کلۆریدی کاربۆن ئەوە شێوگەکانە لەبۆ ئاوێتەی گردیەکان ناسیمان چێ ئاوێتەی گردیە کو ناونانی لەبۆ دەکەین تەوان ئەوە پێی دەگوترێ ناونانی ئاوێتەی گردی بە شێوازی پێشگیر زیادکردنی چە پێشگرەکان ئەو کورتە ڤیدیۆیە بابەزی لەبەوەی دەرسی داوێ باسی بەکارهێنانی سیستەمی ستۆک دەکەین لەبۆ ناونانی ئاوێتەی بەکارهێنانی سیستەمی ستۆک وەرەوە باسی ژمارە ئۆکسانەکانیش دەکەین باسی ترشەکانیش دەکەین لە وانەکانی داهاتوو ئەوەندەی بەسەجارە دەستان خۆشی سوپاس